خاکی بازیان یەکێکە لە خاکە بەپیت و بەرەکەتەکانی کوردستان بۆ بەرهەمێنانی کشتوکاڵی چوارەوەرزە. کاتێک لە ئاسمانەوە سەیری بازیان دەکەیت تا چاوپڕکات ئەو خانووە پلاستیکیانە دەبینیت کە بەرهەمی هەمە چەشنەیان تێدا چێندراوە. بەشێک لە خانووە پلاستیکیەکانیش شەتڵیان تێدا بەرهەم دێنرێت. فراوانبوونی کارگە پیشەسازیەکانیش کارگەری نەرێنی لەسەر بەرهەمە کشتوکاڵیەکان بەجێهێشتووە. جێگەی داخە ماوەی چەند ساڵێکە بازیان لە منتیقەیەکی کشتوکاڵیەوە خەریکە ئەگۆڕێ بۆ منتیقەیەکی پیشەسازی کە ئەمەش کاریگەریەکی زۆری لەسەر کشتوکاڵ داناوە. بۆ نمونە یعنی بەسیترین شت وەرگرین دووکەڵی کارگەکان لایلۆنەکانی ئێمە تەڵخەکا کە ئەمەش کێشەیەکی زۆر زۆر ئەنێتەوە بۆ لە ڕووی ئینتاج و کواڵیتی بەرهەمەکەمانەوە. لە ساڵی 2005 تاکو ئێستا چەندین کارگەی گەورە و بچووک لە قەزای بازیان دروستکراوە. مۆڵەتیش بە 8 کارگەی چیمەنتۆ دراوە. تاکو ئێستا 4 کارگەیان لە سنوورەکە کەوتونەتە کار. بەشی لە کارگەکانیش بە شێوەیەکی نایاسایی ڕۆبەرێکی بەرفراوانی زەویە کشتوکاڵیەکانیان بەکارهێناوە. زۆربەیان تەجاوزیان کردۆتە لە زەوی کشتوکاڵی. ساڵی 2022 من داتایەکم وەرگرت نزیکەی 5000 دۆنم زەوی کشتوکاڵیمان بە بۆنەی ئەم کارگانەوە ڕۆشتۆ بێجگەلەوەی کە خۆیان لە سنووری لەسەر زەوی سەخەری ئابای ئینتاجکەن و کارگەکانیان دانا. بەڵام 5000 دۆنم زەوی کشتوکاڵیشیان بردووە بەڕاستی. پێدا بڵێم ئەم 5000 دۆنەش بەڕاستی لە دەرەوەی یاسا ئاگە بڵێم خۆیان ڕێککەوتن لەگەڵ فەلاحەکانە کڕویانەتەوە و بەکارێن بۆ مەستی پیشەسازی. بەپێی داتاکانی ئیدارەی بازیان ڕووبەری زەوی کشتوکاڵی لە قەزاکە نزیکەی 53000 دۆنەما. لە ڕووبەرەش 15913 دۆنم زەوی دێما. 48915 دۆنمیش زەوی بەراوە. لەگەڵ ئەوەشدا زیاتر لە 16000 خانووی پلاستیکی لە سنووری قەزاکەدا هەن کە چوارەوەرزە بەرهەمی کشتوکاڵیان تێدا هەیە و لە سەدا چلی کۆی خانووە پلاستیکیەکانی کوردستانە. بازیان سەردەمانێک نازناوی سەبەتەی خۆراکی کوردستانی پێبەخشرابوو. ئێستاش دڵی پیشەسازی عێراقا. لە ساڵی 2005 تاکو ئێستا بە بەردەوامی زەویا کشتوکاڵیەکانی دەکرێتە کۆگا و کارگا کە ئەمەش ناوچەکەی لە ناوچەیەکی کشتوکاڵیەوە کردووە بە ناوچەیەکی پیشەسازی. دالیە کەمال، کوردستان 24، قەزای بازیان.